وەڵایی کاک محمد من بۆ یەک پرسیار هاتمە سەرەوە چم لە خوارەوە جۆ ئەگرم کوشتنی یەک مارمێخە خێری چەنەیە؟ مامۆستا ڕۆژە وەڵای لای کاک هەڵمەت بووم یادی بەخێر سەڵات و سەلامی خوای گەورەی لەسەر بێ وتی بێ بەڵام مەسەلەن پێغەمبەر زۆربەی قورئانەکە ناچێت ناتوانی تۆ بزانی بە پێغەمبەر بووە خۆی تووشی ئەو کەتیاکە مەسەن بڵێ ئەلیف لام میم بەس. کە لولو بە تۆ لە چیەوە ئەوەت وەرگرتوە و مەبەست چیە؟ بالضبط نازانی حەنکە لولو چیە فە بۆیە هیچ هەڵوێستێکت نیە بەرامبەری. وە بۆیە اللە کەی ئێوە ئێوە کە دەڵێن اللە اللە کەتان کەس نازانێت چی. نا سەباح ئێستەش ئەدمینی تۆیە سەباح ئەمڕۆ. یانی تۆ ئەها باش یارەکە باشەکە یانی بەس تخوا تخوا جوابی ئەو نازانم تۆ بڕوات بە اللە هەیە یان بەس نا بۆسە 10 جار 15 جار 100 جار 100 جار بە تۆ وتراوە 100 جار بە تۆ وتراوە کە سەباح کافرە. بە حوڕیەتی خۆت تۆ بڕۆی مولحیدێک بە ئازادی خۆی بێنیتە ماڵەکەی تۆ باشە هەموو تەسەروفاتێک بکە ئەمە تۆ پشتیوانی ئەوەکەی ئەمە یەکێکە لەو خاڵانەی کە پێی هەڵوەشێنەرەوەکانی دین لە ئیسلام دەرەچی کە تۆ ئیسلام سنووری هەیە یەکێ لە سنوورەکانی دین دۆستایەتی کافران و محاربانەکە کەوا دوژمنایەتی اللە تعالی کەن دوژمنایەتی رسول اللە کەن صلی اللە علیە وسلم تۆ چۆن ئەیکەی بە ئەدمین ئەمە ناوەنەی چی ئەمە چی دینەکە ئەسڵەن لە هیچ دینەکە ئەمە قبوڵ ناکرێ نەک لە ئیسلامە هەتا ئەم چرکەیەش یەکەم نەفەر یەکەم viewer ی تۆ سەباحە سەباح کەسێکی مولحیدە لەگەڵ هەنێ ئافرەتی بێ خاوەنە live ئەکەنەوە هەموو ڕۆژێک ئیمان بریتیە لە نیەت و قەول و عەمەل واتە نیەتی دڵ باشە تۆ عەمەلەکەی ئەی باشە کەسێ وتی موسڵمان هەرچێ بکا کافر نابێتەوە بۆ نمونە ئەی باشە سەباح ئەمڕۆ سەباح ئەمڕۆ live ی کردۆتەوە سەباح ئەمڕۆ دیسان live ی کردۆتەوە بە هەموو ڕۆژ ئەم live ە ئەکاتەوە بەردەوام کۆمەڵی ئافرەتی بێ خاوەن ئەیەنێ و سوکایەتی پێ من باوکم کافر ئەگەر باوکم کافر بێ حاشای لێ ئەکەم خەڵکی ناوچەکەین خۆ ئەی تۆ چۆن سەباحەکەی بە. من بەش بە حاڵی خۆم نەک سەباح نەک ڕەفیقایەتیش نەک ئەدمینی هەر contact ی لەگەڵا stop بکەم چونکە من بڕوام بە خوایەک هەیە بە پێغەمبەرێک هەیە بە دینەکەم هەیە بەڵام باشە لای ئەبەم فەرموو من لە ئێستاوە لەمڕەوە سەباح لە ئەدمینی لا ئەبەم بابە با بڕوا بە خۆی بزانم چی بزانم من چه ئیفادەیەکی هەیە بۆ من بەڕێزان لەم دەقەوە سەعات 21 و 40 دەقەیە من عیلاقەم بە سەباحەوە نییە یەک جاریش پێی ناڵێم سەباح ئەمە بکە ئەوە مەکە ئەوە مەکە باشە ئیتر من کارم نیە سەباح گیان بۆ خۆت بڕۆ چی ئەکەی لە ژیانی خۆتا بیکە من تا ئێستا وەکو برایەک سەیرم کردوی لەم دەقەیەوە برام نیە. ڕەقەمی کاک سەباح بۆی ناردم بەتەما بووم لە نهێنیە هەندێ قسەی پێ بڵێم لەگەڵ بکەم لەگەڵی. دەی لەگەڵ بکە بۆ نا. من بە حەقت لە زۆرترین live ەکانا زۆر لە live ی کاک سەباح بووم و خوا هەڵناگری ئینسان ئینسافی هەبێ و مەجالیش تەواو پێ داوم و زۆر جار کە ناحەقیشم بەرامبەر کرابێ لەسەریشم بە جواب بووە بەڵام هەست دەکەم تۆزێک شلگریەک شتگەل زۆر دەکا لەگەڵ تەڕەفی بەرامبەر کە خەڵکی بێدین و مولحیدە تۆزێک شلگریەک شتگەل زۆر دەکا لەگەڵ تەڕەفی بەرامبەر کە خەڵکی بێدین و مولحیدە. لەو ئاخیرە هەنێک شتم بینی پێم ناخۆش بوو ڕاستی چونکە ئەوە شتەکە لەناو live ا بوو بە ئاشکرا بوو یانی شتێکی نهێنی نیە بڵێم لێرە باسی کەم. کاک هەڵمەت تەبەن ئێستا ئەوان تۆ تۆیان بێ باوەڕە کاک هەڵمەت ئەگەر ئەگەر ئەوانەی کە باوەڕیان بە قورئانە ئەو شێوازی ئەوان دەیڵێن من ئەو پێوەرە بێنم بەڕاستی ئەوانە نەعوزوبیلا بەخوا ڕەخنەیان لە خواش هەیە چۆن دەبێ ئاوا بەو شێوازە نەرمونیانە قسەی لەگە فیرعەون جەنگ دروست کا حەرا دروست کا فەوزایەک دروست کا باوەڕ دەکەی بە قەد چواری وەک وەکو تۆ ناتوانن بەرامبەر مولحیدێک بوو ڕاوەستێ وەڵام داتەوە بە قەد چواری کەس بە دەمەش غەڵەتیشم کرد بیکەم پێدا چونکە هەر باسیشی بۆیە ئەوە ئاوا ئاوا من ئەوە دمینە بەردەم ڕۆژی دە قورعان ئەسوتێ با ڕێک ئەوە پێ بڵێم ئەگەر پێتان خۆشە قورعانەکەتان بسوتێ من لەسەر دەستی ئەم 700 800 نەفەرە لایەبم لایەبم. نا نا هەر ئەزانی. نا نا لایەبم لایەبم لەسەر دەستی ئێوە لایەبم بەڵام ئەو کاتە ئەزانی خۆت دێیتەوە ئەمن کاک هەڵمەت کاک هەڵمەت با ڕاست بوو بدۆزێتەوە. کاک هەڵمەت با من با من قسەی لەسەر تۆ. من پێم سەیرە کابرا تۆ لە خۆتەوە بێ بڕۆی بگەڕێ بە شوێن دایک و خوشکی خەڵکا بڵێ ڕەسمەکانیان بڵاوەکەمەوە بە ناوی دینەوە. ئەفیشم تێ باسی کێکەن وەڵا من ئاگام لە وەزعەکە نییە. برو کاک یاخی بە هەر باسم کەم دێ بە ویژدانم براکانەوە ڕۆشتن ماڵیان ڕووتەوە کردیتەوە. کاک ماکوانی تەکفیر کردووە مامۆستا کوڕی پاکی تەکفیر کرد مامۆستا نازانم کێ تەکفیر کرد کورە نازانم کێ تەکفیر کرد.